باس لە یۆگا و سوودەکانی یۆگاکەین بە شێوازێکی گشتی. با بزانین ئێمە چۆن بتوانین سوود لە یۆگا ببینین بۆ ئەوەی کە بۆ نمونە هەناسەمان ڕێککەینەوە. تەکنیکەکانی هەناسە چ ڕۆڵێکیان هەیە لە یۆگایە؟ یاخود ئەو جوڵە و ڕاهێنانانەی کە گرنگ بێ لە دەستپێکی ڕۆژا تۆ ئەنجامی بەی یاخود یۆگیستەکان کە ئەنجامیان بۆی کە ئەمڕۆیان پڕاوپڕ بێ لە وزە و چالاکی کامانەن؟ کۆمەڵێک گفتوگۆ لەگەڵ کۆمەڵێک ڕاهێنانە لەگەڵ زۆر بەڕێز مامۆستا مەحمود شێرزاد کە بەڕێزیان ڕاهێنەری یۆگان ئەمڕۆ لە ستۆدیۆ تاوتوێکەین. مامۆستا گیان سڵاو لێبێ و زۆر بەخێر بێی. سڵاو لە ئێوە و لە بینەرانی ئازیزی ئێوە. بەخێر بێی سەرچاوان. بەر لەوەی کە قسە لەسەر یۆگا بکەم جلەکانە کەمێ سەرنجی ڕاکێشا مەستەکەم میکسێکە کردووە لە بینی جلی یۆگا و جلوبەرگی کوردەواریە وایە؟ بەڵێ ئەم شەرواڵەکەم شەرواڵی کوردی ئەمەش جلی ڕاهێنانی یۆگا. زۆر باشە دەستە خۆش بێ. مامۆستا گیان با دەستپێکی گفتوگۆکانمان لەوەوە دەست پێ بکەین. کە باس لە یۆگا ئەکەین زۆر قسە لەسەر تەکنیکەکانی هەناسە ئەکرێ، ڕاستەوخۆ یۆگا و هەناسە ئەبەسترێتەوە بەیەکەوە، یۆگا لەگەڵ هەناسەیا چ پەیوەندییەکیان هەیە؟ یۆگا خۆی هەشت مەرحەلەیە، پێی دەکوترێ ئاشتانگا یۆگا. زانستی یۆگا هەشت مەرحەلەیە کە بە ئاشتانگا یۆگا بەناوبانگە. هەموو تەریقەتەکانی یۆگا کە جۆراوجۆرن لەسەر ئەساسی ئەم ئاشتانگا یۆگایە دامەزراون، هەشت مەرحەلەیە. ئەم هەشت مەرحەلەیە ئێمە خۆمان لە ماڵ یۆگای هەناسە لە چەند ساڵ لەوە پێشەوە تەقریبەن 3-4 ساڵ لەوە پێش مەرحەلە بە مەرحەلەیمان شی کردێتەوە لە کەناڵی یوتیوبی ئێمەش هەیە ئێستا لێرە ناکرێ هەمووی باس بکەین بەس مەرحەلە یەکەمیان یامای پێ دەڵێن هەندێ بنەمان دەبێ ئینسان ڕەچاویان کە مەرحەلەی دووهەم نیامایە مەرحەلەی سێهەم ئاسانای پێ دەڵێن حاڵەتە جەستەیەکان مەرحەلەی چوارەم پڕانایامایە ینی لەم هەشت مەرحەلەیە کە حەکیم پاتانجالی دایڕشتووە کاتی خۆی، مەرحەلەی چوارەمی پڕانایاما و پڕانایاما تایبەتە بە تکنیکەکانی هەناسە، یانی لەو زانستەدا کە لە هەشت مەرحەلە پێکهاتووە یەک مەرحەلەی کامڵی پەیوەندی بە هەناسە و زانستەکانی پەیوەندیدار بە هەناسەوە هەیە و هەروەها مەرحەلەی پێنجەم پراتیاهارایە، ئەو مەرحەلەیە کۆکردنەوەی هۆشە، کۆکردنەوەی حەواسە و وەرگرتنەوەی هۆشە لە شتەکانی دەرەوە و گەڕاندنەوەیەتی بەرەو ناوەوە و جێگیرکردنێتی لە مەرکەزی خۆیدا. مەرحەلەی حەوتەم شەشەم مەرحەلەی تەرکیزە، پێی دەگوترێ دێهارنا و ئەو مەرحەلەیە کە دوای کە تۆ بۆ نموونە ئاسانات کرد، حاڵەتە جەستەیەکانت کرد و دوایی ڕاهێنانەکانی هەناسەت کرد و دوایی هۆشت کۆ کردەوە، ئینجا توانای ئەوەت هەیە تەرکیز بکەی، بچیتە تەرکیزەوە، یانی تەرکیزیش ئەوەیە کە تۆ بتوانی هۆشت یا ئەوەی کە خەڵک پێی دەڵێت زهن، زهنت یا مێشکت بۆ ماوەیەکی دوور و درێژ، بۆ ماوەیەکی باش بتوانی لەسەر یەک بابەت ڕاگری. کە توانیت ئەوە بکەی مەرحەلەی حەوتەم دەست پێ دەکا کە پێی دەکوترێ هەمووتان بیستوتانە پێی دەکوترێ meditation دهیانەی پێ دەڵێن. لەو مەرحەلەیەدا ئیتر کەسەکە مێشکی لەسەر مەوزوعێک دەکوژێتەوە، خامۆش دەبێت، ینی بیرکردنەوەکان دەوەستن. ئەو بەرزی و نزمی کە بیرکردنەوە وەکو سیستمی لێدانی دڵ هەیەتی، ئەم بەرزی و نزمیە لە بیرکردنەوە کە ئەویش بە هۆی جوڵەی هەناسەوە دروست دەبێ، بە هۆی هەناسەوە بیرکردنەوەکان دروست دەبن، ئەویش دەوەستێ و کەسەکە مێشکی خامۆش دەبێ و دەچێتە مەرحەلەی هەشتەم کە پێی دەکوترێ سامادی، واتە مەرحەلەی وەسڵ بوونەوە و ئەوەی کە بە گشتی بە ئیشراق و بە ڕووناک بوونەوە بە نیرڤانا ناوی دێ. مەرحەلەی چوارەم پڕانایاما، ئەو مەرحەلەیە لە ئاشتانگا یۆگادا بە تایبەتی زۆر زۆر بە وردی و زۆر زۆر بە قووڵی لێکۆڵینەوەی وردی کردووە لەبارەی هەناسە و ئەوەی کە ئێمە بەهۆی هەناسەوە لە ئێمەدا چی ڕوودەدا، هەمووی ئەوانەی بە جوانی شی کردوێتەوە و تەجروبەی کردوون. لە ڕاستیدا مرۆڤ جگە لە هەناسەیەکی بەهێزی هۆشمەند هیچی تر نییە و ئەو کاتەی هەتا ئەم کاتەش کە نەتوانێ ئانالیزی هەناسەی بکا هەم لە ڕووی ئاناتۆمیەوە هەم لە ڕووی جەستەیەوە واتە ئاناتۆمی و فیزیۆلۆژی و بایۆلۆژی و هەم لە ڕووی زهنی و ناخەکیەوە نەفسێوە و هەم لە ڕووی ڕوحێوە لە ڕووی ئاگایی و لە ڕووی ئینرژیەوە نەتوانێت بە دەقیقی ئانالیزی هەناسەی بکا و هەناسەی بناسێ ناتوانێت خۆی بناسێ چونکە بە جۆرەی ئەزموونی یۆگی مرۆڤ جگە لە هەناسەیەکی هۆشمەند، هەناسەیەکی بەهێزی هۆشمەند، هیچی تر باشە چۆن نیە. هەناسەی خۆمان بناسین؟ ئەڵێ گرنگە کە مرۆڤ هەناسەی خۆی بناسێت، مەبەستت لەمە چییە؟ بەڵێ ئێستا بۆ نموونە ئێستا لێکۆڵینەوەی زۆر زۆر گرینگ هەن، لێکۆڵینەوەی حەتا عیلمیش کە پشتڕاستی ئەم تەجروبانە دەکەنەوە کە یۆگیەکان هەزاران ساڵە تەجروبەیان کردووە لە پەیوەندی لەگەڵ هەناسەدا. لێکۆڵینەوەی زۆر ورد هەن، ئێمە دەتوانین ئەم لێکۆڵینەوانە سەرەتا بەکار بێنین، دوایی دەتوانین حەتا ڕاستەوخۆ بین لە یۆگا لە یۆگادا بەشداری بکەین، کار لەسەر ناسینی هەناسەمان بکەین. هەناسە مەوزوعێکی زۆر زۆر سەرەکیە کە ئینسانی ئەم سەردەمە تەقریبەن ئاگای لێی نییە و خستوێتە پەڕاوێزەوە. وەکی کوتم مرۆڤ جگە لە هەناسە لە ڕاستیدا لە حەقیقەتدا هیچی تر نییە و ئێستێ کە هەناسەی فەرامۆش کردووە، هەناسەی خستۆتە پەڕاوێزەوە و ڕۆژانە گوێ بە هەناسە هەڵمژین و هەناسە دانە دەرەوەی نادات، تووشی نەخۆشی و ناخۆشی جۆراوجۆر بووە. مەسەلەن بۆ نموونە ئێمە بۆ ناسینی هەناسە دەتوانین سەرەتا لە لایەنی ئاناتۆمیەکەیەوە دەست پێ بکەین، لە سەرەتاوە لە بەرچاوترین بەشیەوە مەسەلەن دەستی پێ بکەین. ئێستا ئەگەر ئێوە لێکۆڵینەوە عیلمیەکان متابعە بکەن، بۆ نموونە لە پەیوەندی لەگەڵ ژەهرەکان و و لە پەیوەندی لەگەڵ قەڵەوی، لە پەیوەندی لەگەڵ قەڵەوی، مەسەلەن ئەوەی کە زۆربەی زۆری پزیشکەکان و زۆربەی زۆری پسپۆڕانی بواری خۆراک تا یا هەڵیان تیدا کردو یا ئاگایان لێ نییە، مەسەلەی بۆ نمونە هەناسەیە. ئێستا ئێمە لە ئەو ژەهرانەی کە لە لەشی ئێمەدا هەن، ئێمە ئەم ژەهرانە 70% لە ڕێگای دانە دەرەوەی هەناسەوە دەدەینە دەرەوە، 20%ی لە ڕێگای پێست و لە ڕێگای ئارەقکردنەوەوە دەدەینە دەرەوە، 7%ی لە ڕێگای میزەوەیە و 3%ەکەی کە دەمێنێتەوە لە ڕێگای پیسایەوە. یانی تۆ 70%ی ئەم ژەهرانەی کە لە لەشدایە لە ڕێگای هەناسە دانە دەرەوە دەدەیتە دەرەوە و حەتتا بەپێی بە گوێرەی لێکۆڵینەوەی عیلمی بە تایبەتی یەکێک لەو کەسانەی کە زۆر زۆر لێکۆڵینەوەی وردی کردووە ناوی جیمز نستێرنە، کتێبێکی زۆر دەقیقی هەیە بە ناوی هەناسە و پڕ پڕە لە داتای زۆر زۆر عیلمی، ئارگۆمێنتی زۆر زۆر بەهێزی عیلمی. باشە. ئەو لەوێدا سەلماندوویەتی کە مەسەلەن بۆ نموونە هەر لە 4 کیلۆ و هەر لە 4 کیلۆ مەسەلەن 4.5 کیلۆ چەوری لەشی ئێمە 3 کیلۆ 800 گڕامی لە ڕێگای هەناسەدانە دەرەوەوە ئێمە دەتوانین بیدەینە دەرەوە و ئەو بڕە کەمەی کە دەمێنێتەوە لە ڕێگای پیسایی و لە ڕێگای ئارەقکردنەوەوەیە. باشە کاک مەحمود کە ئەمەنە گرنگی هەناسەدان هەبێ بۆ هەر تاکێک بۆ هەر مرۆڤێک ئەمەنە سوود لە هەناسە ببینێ من لێرەیا مێوە پرسیارە کەم و دوایان پرسیارەش مەمانەوێ بە کۆمەڵە جوڵە دەست پێ بکەین و وە ڕێگەی ڕێگە تەندروستیەکانی هەناسە ئایا هەر کەسێک ئەگەر یۆگاش نەکا ئەتوانێ کەسێکی تەندروست بێت لە ڕێگەی هەناسەدانی خۆیەوە و وە بتوانێ کۆمەڵە ڕاهێنان بکات تاوەکو بتوانێ ڕۆژێکی باشی هەبێت و وە تەندروستیەکی باشیشی هەبێت؟ بەڵێ دەقیقەن دەتوانێ ئەو کارە بکا. هەموو کەس لازمە هەموو کەس لازمە شەوان زوو بخەوێ و بەیانیان زوو هەستێ. هەوای فێنکی بەیانیان هەوایەکی زۆر زۆر تایبەتە، وزەیەکی ژیانی زۆر زۆر پاک و خاوێنی تێدایە و زۆر زۆر گرینگە. ئێمە لە یۆگادا بەم کاتە دەڵێین براهما موهورتا، یانی ڕێک ئەم کاتە کاتی ئینرژی دایکە، کاتی وزەی دایکە، وزەی سەرەکیە، ئەوەی کە خەڵک بە مەسەلەن ناوی دەنێن خوا یا ناوی دەنێن God یا ناوی دەنێن براهمە بارحاڵ بەس لەم کاتەدا کاتەدا وزەیەکی سەرەکی و بنەڕەتی زۆر زۆر بەهێز هەیە، ئێمە ئەگەر بەیانیان زوو لە خەو هەستین هەناسەی قوڵ هەڵمژین و ئەم وزەیە هەڵدەمژین و ڕۆژەکەمان زۆر پڕ دەبێت لە ئینرژی و وزەمان زۆر زۆر دەبێت بۆ چالاکیەکانی ڕۆژ و زۆر بەهێز دەبین کەمتر بەداوی بەرزی و نزمی زێهنی و جەستەیەوە دەبین. ڕاهێنانەکان لە لە یۆگادا لە دابەش دەبن بەسەر سێ بەشدا ڕاهێنانەکانی هەناسە دابەش دەبن بەسەر سێ بەشدا بەشی یەکەمیان هەموو کەس دەتوانێ ئیستفادەی لێ بکات لە ماڵەوە هەموو کەس بەشی یەکەم بەشی یەکەمی پەیوەندی هەیە بە لایەنی ئاناتۆمی ئینسانەوە کەسەکە بەیانی هەڵدەستێ بۆ نمونە چەند جوڵەیەک دەکا ینی لەشی وە جوڵە دەخا جوڵەکانی لەش دەبێت زۆر هێمن بێ ینی نابێت تۆ جوڵەی زۆر خێرا بکە یا مەسەلەن. نابێ زۆر ڕاکەی یا. ئەو جوڵانەی کە گرنگ بێ لە بەیانیانە ئەنجامی بەین ئەتوانی بچیتە ئەویا بۆ ئێمەش و بۆ بینەرانیشی بخەیتە ڕوو و گەر کەسێکیش مەبەستی بێ ئێستا لە ماڵەوە بتوانێت ئەنجامی بات ئەمڕۆی جیاوازتر بێ لە دوێنێ. ئەم جوڵانە بۆ نمونە پیاسەکردن باشە. بۆ بەیانیان پیاسەکردن بە ڕیتمێکی مەوزوون زۆر زۆر باشە. جگە لەوە ئەگە بیهەوێ ئاسانەکان حاڵەتە جەستەیەکانی یۆگا بکا دەبێ پەکێجێک وەرگرێ لە لە ڕاهێنەرێکی یۆگا لە مامۆستایەک لە گورویەک لە سات گورویەک کە ئەم پەکێجە لە هەمان کاتدا کە وزە کەڵەکەکانی شەو کە خەوتووە وزەی کەڵەکە کردووە لە جومگەکانیدا لە هەمان کاتدا دەبێ ئەوانە ئازاد کا و هەروەها سیەکانیشی بکاتەوە سیەکانی پەرە پێ بدات چونکە ئێمە بەشێک لە ڕاهێنانەکانمان وانە کە پەیوەندیان بە ئاناتۆمی هەناسەوە هەیە دەبنە هۆی پەرەپێدانی سیەکان سیەکان پەرە پێ دەدەن بەهێز دەکەن هەموو ئینسانێک دەتوانێ توانای سیەکانی بەرز بکاتەوە مەسەن بۆ نمونە وانەی کە وەرزشی مەلەوانی دەکەن ئەوانیش تا ئەندازەیەک لە تکنیکەکانی یۆگا و کەڵک وەردەگرن بۆی کە بتوانن ماوەیەکی زۆر هەناسان ڕاگرن و لە ژێر ئاوا یا لە ئاوا بمێننەوە. یۆگەکان خۆیان هەیەتی بە سەعاتها هەناسەی ڕادەگرێ بە بێوەی کە هیچ هەناسەیەک هەڵمژێ هەناسەی ڕادەگرێ و خامۆشی دەکا. دەبێ ئەم تکنیکانە کەسێک بیهەوێ بە دەقیقی بە عیلمی شتەکە بکا زۆریش ئاسانە زۆر قورس نیە دەبێ ئەم تکنیکانە یەک پەکێجی چەند ئاسانایی چەند حاڵەتی فێر بێ و بەیانیان بیانکا ئەکسەرەن ئەم ڕاهێنانانەی کە لەش دەکێشن بە دوو ئاڕاستەی بەرزی و نزمیدا و ئەوانەی کە تەنیش دەکێشن بە ئاڕاستەی چەپ و ڕاستدا کەسەکە دەچەمێتەوە ئەوانە دەبنە هۆی پەرەپێدانی سیەکان، سیەکان دەکەنەوە. تۆزێ لەو تەکنیکانەمان فێر بکە. کونەکانی لووت دەکەنەوە و کەسەکە دەتوانێ هەناسە هەڵمژێ. دەست خۆش بێ فەرموو. یەکێک لە باشترین ڕاهێنانەکان ئەوەیە کە بەیانیان تۆزێ پیاسە بکەی یا تۆزێ لەشت نەرم بکەی دوای ئەوە دەست بکەی بە هەندێ حاڵەتی جەستە یەکێکیان ئەوەیە حاڵەتی کێو بوەستی تا داسانە بە شلی دواتر بە ئارامی دەستەکانت بەرزکەیتەوە لەگەڵ دەست بەرزکردنەوە هەناسەیەکی هێمن هەڵمژی کە هەناسەکەت هەڵمژی دەستەکانت گەیشتن بە یەک پەنجەکانی دەستت لێکتری گرێ دەدەی هەناسەکە دەبەیتە خوارەوە. بەرە بەرە لەشت دەکێشی کەمەرت باریک دەکەیتەوە هەناسەت ئازاد دەکەی دەتوانی چاوەکانت بکەیتەوە و بەم شێوەیە بمێنیتەوە هەناسەی ئارام هەڵمژی و بیدەیتە دەرەوە هەم لەشت دەکێشێ هەم ئامادەت دەکا بۆ هەناسە هەڵمژین و هەناسەدانەوەی بەهێز یەکێکتر لە تکنیکەکانی تر پێکرد بە ئەندازەی شانەکانت دەکەیتەوە بە ئارامی دەستەکانت دێنیتە خوارەوە، دەستت ڕێک ڕادەگری. بۆ نموونە من دەستی ڕاستم دێنمە خوارەوە لەبەرەوەی کە ڕاستم لە چەپەوە دەست پێ دەکەم بۆی کە ئەمە هاوسەنگی لە نێوان چەپ و ڕاستی لەشدا دروست کاتەوە. گە یەکێک چەپە لە دەستی ڕاستیەوە دەست پێ بکە، دەستی ڕاستت دێنیتە خوارەوە دەستی چەپت بەرز دەکەیتەوە. بەم شێوەیە تەنیشتی چەپت دەکێشی دەچەمێیتەوە بۆ لای ڕاست. هەناسەت ئازاد دەکەی. چەند سانیەک دەمێنیتەوە هەناسە هەڵدەمژی و هەناسەت دەیتە دەرەوە دواتر بە ئارامی هەڵدەستیتەوە دەستت دێنیتە خوارەوە دەستەکەی ترت بەرز دەکەیتەوە بە هەمان شێوە تەنیشتی ڕاستیش دەکێشی دەڕۆیتە خوارەوە. بە ئارامی هەڵدەستیتەوە. و بەم شێوەیە سیەکانت. دەکاتەوە لە و خاڵێکی زۆر گرنگی تر کونەکانی لوتیشت دەکاتەوە، یانێ گەر کەسێک کونەکانی لوتی گیرابێ بەم تکنیکانە دەتوانێت کونەکانی لوتی بکاتەوە. دواتر ئاسانایەکمان هەیە ڤاجرایەکە هەر تایبەتە بە هاوسەنگکردنەوەی تایبەتە بە هاوسەنگکردنەوەی هەناسە و کردنەوەی کونەکانی لوت و هاوسەنگکردنەوەی. کاک مەحمود ئەمە ئەگەر کەسێک خۆی پێشتر یۆگای نەکردبێت ئەتوانێت سوود لەم تەکنیکانە ببینێ ئێستا ئەنجامی باتەوە؟ بەڵێ بەڵێ دەتوانێت دەتوانێت بە نەرمی بیانکا و ڕۆژانە لەسەریان بەردەوام بێ. وردە وردە تر لەشی دەچێتە قالبی حاڵەتەکەوە و فێر دەبێت بەڵام پێشتر دەبێت تۆزێ لەشی نەرم کا گەرمی کا بۆ ئەوەی زۆر باشێت ئاسانایش تر یەکێکە لە ڤاجراکان بەم شێوەیە دادەنیشی پەنجە گەورەکانی پێت لە لای یەک دەبن دەستی ڕاست دەخەیتە ژێر باڵی چەپەوە بەم شێوەیە دەستی چەپ دەخەیتە ژێر باڵی ڕاستەوە یەک تۆز باسکت یەک تۆز زەختی لێ دەکەی سەرت یەک تۆز بەرز دەکەیتەوە چاوەکان دادەخەیت بە هێمنی بە هەردوو کونە لوتت هەناسە هەڵدەمژی و دەیدەیتە دەرەوە. دەچیتە بەردەم کونەکانی لووتت چاوەدێری هەناسەهەڵمژین و هەناسەدانەوەت دەکەی. بەم شێوەیە دەتوانی 30 سانیە بۆ یەک خولەک بۆ یەک خولەک و نیو تا پێنج دقە بەردەوام بی و دواتر بە هێمنی دەستەکانت بینیتەوە خوارێ دایان بنێی لەشت هەمووی بەیەکەوە شلکەی. ئەم ئاسانایە دەبێتە هۆی کردنەوەی کونەکانی لوت و هاوسەنگکردنەوەی هەناسە لە کونەکانی لوتدا. بۆ نمونە ئەم چەند ئاسانایی ئێستێکردمان، ئەم چەند حاڵەتە جەستەیە کە زۆر زۆر ئاسان بوون، بە ئاسانی دەتوانن هەناسەمان بەهێز بکەن و سیەکانمان بەهێز بکەن. ئومێد دەکەین بینەرە ئازیزەکان سوودێکی زۆر باشیان لەو جوڵانەی تۆ لەو تەکنیکانە وەرگرتبێ. ڕاهێنانەکانیشە کاک محمود باشتر خۆی ئەزانێ فەرموو. فەرموو. دەست خۆش سپاس. لە خزمەتان سپاس. لەگەڵ ڕاهێنانەکانە کە تۆ دەست پێکەی لەگەڵ ئەو جوڵانە و هەناسەکانە ئارامیەکی کەس پێ بەخشێت یعنی ئەستەکەیت کە تۆ زۆر جار لای خۆمان ئەڵێ لەشت سووکە بێت یعنی جەستەیەکی چالاکترت هەبێت ئەوەی کە زۆر گرنگە زۆر کات ئێمە ئیتر زۆربەی تاکەکان گۆڕانکاری دەرونیان هەیە یعنی هەر کەسێک هەیە لەوانەیە شەو باش نەخەوت بێ هەیە کێشەیەکی هەیە هەیە گرفتێکی هەیە لەوانەیە ئەم گرفتە بە ئەم شێوازە دەری ببڕێت ئارامی پێ ببەخشێ، ئەم شێوازە تەکنیکانە بۆ ئەم بابەتە دەروونیانەش لەوانەیە زیاتر سوودی هەبێ وایە یان نا؟ بەڵێ مەرحەلەی دووهەم جگە لە بەشی ئاناتۆمیەکەی کە ئێستا نیشاندا بەشی دەرک و تێگەیشتنە لە هەناسە ئەوەی کە ئێمە دەبێ دەرکی بکەین بۆ بزانین ئەم مەوزوعە چیە ئەم بابەتە چیە مەسەلەن بۆ نمونە یەکێک لەو خاڵانەی کە زۆر گرینگە باش بۆ ئاماژەت پێدا ئەویش ئەوەیە کە شەوان شەوان پێش خەوتن کەسەکان لازمە کە دەستنە سەر شۆنی خەو دەستنە جێگای خەو دابنیشن خۆیان خاو کەنەوە هەناسان هێمن کەنەوە و بۆ ماوەی چەند دەقەیەک تەرکیزیان لەسەر هەناسایان بێ لەگەڵ هەناسان بڕۆنە ناوەوە و بێنە دەرەوە و بەم شێوەیە کارێک دەکەن کە تەسەوری ناکەن تا ئێستێ مەسەلەن کەم کەس بیریشی لێ کردێتەوە ئەوەیە کە. نەستیان جاریش کە نەستیان ناخودئاگان خاوێن دەکەنەوە و ئامادەی دەکەن بۆ ڕۆژێکی جیاواز، زۆر جیاواز لەو ڕۆژەی کە ڕۆژی ڕابردوو هەبوو. بە عام خەڵک هەموو ڕۆژەکان ئەگە سەیری بکەی لە ڕووی بیرکردنەوە و هەڵسوکەوت و هەڵچوون و داچوونەکانیان وەک یەک وایە. لەبەر چی؟ لەبەرەوەی کە شەو کە دەخەوێ خۆی هێمن ناکاتەوە، ئەو بارە قورسەی ڕۆژەکە دەگەڵ خۆی دەباتە خەوەکەوە و بۆ بەیانی دەیگوازێتەوە. بە تایبەتی شەو زۆر سەیری تۆڕە کۆمەڵایەتەکان دەکات، زۆر سەیری ئەخبار دەکات، زۆر کێشە کێشە و مشاکلە شەخسیەکانی زۆر لێک دەداتەوە پێش خەو و ئەو نازانێ بێ خەبەرە لەوەی کە بەو کارەی خەریکە نەستی پرۆگرام دەکا بۆ بەیانی یانی بۆ دەستپێکردنی ڕۆژێکی ناخۆش. ئەو ئەگەر شەو هەناسەی هێمن کاتەوە، نەستی خاوێن کاتەوە، خەوی لێ دەکەوێت، بەیانی هەڵدەستێ نەستێکی پاک و ڕۆژێکی ئومێد دەکەین ئیتر لەمەو دوا هەمووان بەو شێوازەی کە تۆ باسی لێواکەی هەست و نەستمان خاوێن کەینەوە لەو بابەتە نەرێنیانەی کە یەتە ناو هزر و مێشکی ئێمە و جەستەمانەوە.